ئەمڕۆ دەزگای سۆمای چاوان لە درێژەی کار و چاڵاکییە خێرخوازییەکانیدا مووچەی مانگانەی بە سەر 600 خێزانی بێ سەرپەرشتدا دابەش کرد. بەرپرسی لقی هەولێری سۆمای چاوان ڕایگەیاند، ئامانجی سەرەکی ئێمە گەیاندنی هاوکارییە بەو خێزانانەی کە زۆرترین پێویستیان پێیەتی، بۆ ئەوەی هیچ منداڵێکی بێ باوک لەم ڕەمەزانەدا هەست بە بێنازی نەکات. ئەمڕۆ سۆمای چاوان لقی هەولێر مووچەی دابەش دەکات بەسەر 600 خانەوادەی بێ باوک، لەگەڵ ئەوەشدا کە مووچە دواکەوتووە، سۆمای چاوان بێ دواکەوتن هاوکاریەکانی دابەش دەکات بەسەر باوکان و ئێمە بەرمانگمان هەیە لە بۆ خانەوادە بێ باوکەکان و ئێمە سەبەتەی خۆراکمان هەیە بۆ پێش جەژن بۆ هەموو ئەو بێ باوکانە. دایکی منداڵە بێ باوکەکان سوپاسگوزاریی خۆیان بۆ خێرخوازان و بەتایبەت سۆمای چاوان دەربڕی. ئەوان ئاماژە بەوە دەکەن کە دابینکردنی ئەم مووچەیە لە هەموو مانگێکدا و بەبێ دواکەوتن، بۆتە پشتیوانییەکی سەرەکی و هیوایەکی گەورە بۆ بەڕێوەبردنی ژیانیان. هیوای لۆمە گەڕاندیتەوە بەڕاستی ها ئەگەر پارەکە کەمیش بی بەس ئیشی مێ پێ جێ بەجێ دەکرێ شەرت قەناعەتیش ئەمە قەناعەتمان پێ هەیە گە کەمیش بی. زۆر زۆر لێیان ڕازیمە وەڵا ئێرە و مارێ خوای چونچێ ها ئەو حکومەتە گەورە و گرانە ناتوانی مانگێ 100 هەزاری یان 50 هەزاری لە بۆ هێدیمەکی دابین بکا. گەر ئەوانە نەبن بەڕاستی هیچ ژیان نییە نازانی ئەوەندە موچەی وەردەگری نازانی بدەیە کرێی مەسرەفی منداری کارەبای بەڕاستی جێگەی شانازینە جێگەی دەستخۆشینە. یاڕەبی خوای گەورە هەزار هەزار هەندە لە سەرو ماریان بە زیاد کە خوای گەورە پاداشتیان بداتەوە یاڕەبی ئەم یەک بەخۆم بەخوای لەگە مندارەکانم هەر دەرێم دوعایان لۆ بکەن هەستم و دانیشم دوعایان لۆ دەکەم بەڕاستی جێگەین شانازینە. کارە خێرخوازییەکانی دەزگای سۆمای چاوان تەنیا لە پێدانی مووچە کورت نابێتەوە، بەڵکو بڕیارە لەم مانگەدا سۆمای چاوان خوانێکی گەورەی بەربانگ بۆ 1200 منداڵی بێ باوک رێکبخات و هاوکات سەبەتەی خۆراکیشیان پێشکەش بکات تاوەکو خەندە بخاتە سەر لێوی ئەو منداڵانە و بارگرانیی سەرشانی خێزانەکانیان کەم بکاتەوە. لەگەڵ ئەوەی جیهان دەکوڵێت و ناوچەکەش خەریکی شەڕی ئێران و ئیسرائیلن، کەچی سۆمای چاوان لە شاری هەولێر مووچەی 600 منداڵی بێ باوک دابەش دەکاتن لە ڕێگای زەرفێکی ئاواوە و بە شکۆشەوە مووچەکەیان پێ دەدات بۆ ئەوەی ئەوان لە ڕۆژانی داهاتوودا سفرەی ڕەمەزانیان ڕازاوەتر بکەن و هەست بە بێنازی نەکەن. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.